باشە ئەی دکتۆر لێدان چ کاریگەریەکی خراپی لەسەر دەروونی منداڵ دەبیتن؟ لێدانی جەستەیی لە هەموو شتێک خراپترە خوشکی من. با یەک شتێ پێ بڵێم، لێدان بۆ ئاژەڵیش هەر خراپە. بڕواو هەبێ ئەو کابانانەی با تاقی کاتەوەی لە لادێ ئێستا گەر خەڵکێک گوێی لێمان بێ مەڕ و ماڵاتیان هەبێ مانگەکە ئەدۆشێ ئەم چێڵە ئەدۆشێ نەوەڵا با بە دارێ پیا بکێشێ بزانێ یەک لەقەی لێیە بە شیرەکە و مەنجەڵەکە و فڕێ فڕێ نایە بزانە وردە وردە شیری کەمەکە یا کەم ناکات هەمووی تەراسە کراوە بەڵام وەرە دەستێ بە سمتیا و ڕانیا بێنە و گۆرانی بۆ بڵێ و لای لایکی بۆ کۆ قسەی خۆش و ئاوا شتێکی بەرە بزانە ڕۆژ بە ڕۆژ شیرەکەی زیاکە یا زیان ناکە بزانە ڕۆژ بە ڕۆژ هێمنە وەسەیان ناتا شیرەکە بێدۆشی ئاژەڵ قبوڵ ناکە سوکایەتی پێ بکەی تۆ ئەزانی دراسەیان کردووە لای هەندێک کەس ئێستا گەڵتەی پێ دوو گوڵیان هێناوە دەبات چونکە ئەمانە بۆ پێیان ئەڵێی بوونەوەری زیندوو ئاژەڵ و مرۆڤ کائینی حەیە شعوری هەیە هەستی هەیە تەسەور کە شعوری هەست نەکو من و تۆ هینی نەباتەکە هاتوون دوو نەباتیان هێناوە لە دوو ئینجانیا دایان ناوە هەر لەبەردەم ئەو هەتاوە یەک هەتاوە یەک ئاوە یەک خاکە یەک خزمەتە بەڵام یەکیان ڕۆژانە تفیان لێکردووە و جنێویان پێیاوە ئەوی تریان بە قوربان و بە ساقەیان کردووە و قسەی خۆشیان پێ وتووە. ئەزانی پاش ماوەی ئەوەی جنێو و سوکایەتیان پێ کراوە دد پووکاوەتەوانێ نەماوە. ئەوەی تر ڕۆژ بە ڕۆژ گەشەی کردووە. ئاژەڵ ئیحساسی هەیە، ئینس نەباتێک ئینسان چۆن لێی لێیان چیە؟ سەیری کە تۆ لە ماڵەوە گەر لە مناڵەکەو بەی دەرەنجامەکانی چیە بێ؟ ئەم مناڵە بە تۆ ناوێرێتەوە. یە تۆڵەی خۆی لە کەسانی تر ئەکاتەوە. ئەگەر مناڵێکی بچووکتان هەبێ لەو دیو، خوشکێ برایە، ئەچێ تێر و پڕی تێ هەڵەیە بیانووێکی بۆ ئەدۆزێتەوە بۆ ئەوەی ئەو ڕق و کینەی بە هۆی لێدانەکەی تۆوە دروست بووە فڕێی باتە دەرەوە. ئەگەر تۆ لێو نایە ئەو ناچوو لە خوشک و براکەی با. ئەگەر خوشک و برایەکی بچووکشی نەبێ چێتە کۆڵان مناڵێکی داماو ئەدۆزێتەوە بە سەزمانێ بیانووێکی بۆ ئەدۆزێ تێر و پڕی تێڵە لێیانەکەی تۆ بۆ هۆیەوە. نەبوو بە ئاژەڵێکا کێشێ، نەبوو شوختێ لە سەیاراکا. کەواتە لێدانەکەی دایک و باوک لە مناڵ یا مامۆستا ئەبێ دەرئەنجامی هەیە، کەسانی تر ئەبن بە قوربانی. ئینجا توێژینەوە کراوە ئەڵێ ئەو باوک و دایکانەی ئێستا توندوتیژن وەختی خۆی لەسەر دەستی دایک و باوکی توندوتیژ پەروەردە کراون. ئەو مامۆستایانەی ئێستا توندوتیژن و لێدان بەکارێن وەختی خۆی لەسەر دەستی مامۆستای توندوتیژ پەروەردە کراون. ئینجا لێدان ئەبێتە هۆی هەست بە کەمی بکا. من لە ماڵەوە لێم بەن مناڵ بم ئەڵێم بۆ لێم ئەیەن بۆ سوکایەتیم پێ ئەکەن من چیم من لە کەسانی تر کەمترم حقد خۆمە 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 ڕقم لە دایکمە عینادی لەگەڵ ئەکەم دەیان کێشە دروست ئەبێت بۆیە لە جیاتی ئەوە ئێستا پەروەردەی نابێت جەستەیی بەکار بێنی وەڵاهی ئەڵێ ئەگەر ئەگەر هەر بەکاریش هێنانی دایک باوک ئەڵێ بەخوا مناڵەکەم سەرەڕۆیە نابێ ئەڵێ یەکەم پەیوەندیەکی خۆشەویستی لەگەڵیا دانێ تۆ کە مناڵەکەو خۆش بوێ مناڵە هەست کات تۆ دایکێکی دڵسۆزی ئەگەر مناڵەکە مامۆستاکەی خۆش بوێ مامۆستاکە مناڵەکەی خۆش بوێ بەخوا بڵێ بمرێ ئەمرێت وە هیچ ئەم ئاسەوارانەش بەجێ نایەڵێ ئەوە نیە عەرەب مەسەلێکی جوانی ئەڵێ ضرب الحبیب کالشرب الزبیب ئەڵێ لێدانی خۆشەویست وەکو شەربەت خواردنەوە وایە یا زۆر جار لای خۆمان ئەڵێ مناڵ بە لێدانی دایکی قەڵەوە بێ ڕاستە. کەواتە بێ پەیوەندی خۆشەویستی هەبێ لەگەڵیانە بەخوا نەبوو عینادی لەگەڵاکە ئینجا ئەبێ پێشی بڵێی بۆ لێت داوە هۆکارەکەی چیە وە ئەبێ بەدیلەکەشی بەیتە مەسەن بۆ مناڵێ باوەی دابنێن مۆبایلەکەی هەڵەیا بۆ شوێنێ بیشکێنێ تۆ هەر ئەوە نییە ئێمە زانین چۆنە لە پەروەردە چێڵێ ئەڵێ بۆ هەڵەدا وا مەکە ئەوە نابێ دووبارەی کات و سێبارەی کاتەوە ئەڵێ باشە من بۆ بە قسەم ناکە بۆ وایە تۆ ئاخر دوو شتی ترە نوقستانە پەروەردە بەم شێوە نییە ئەبێ سێ شت بێ یەکەم ئەڵێ مۆبایلەکە فڕێمەیە باش دووەم بۆ ڕوونەکەمە بۆ فڕێنێ ئەبێ لەناو مێشکە معلوماتی بەمێ چونکە لێرە شتێک هەیە فڕێیە بۆ شتێک پاڵی پێوە ناوە بەڵام بێ دووەم بۆشم بکەم ڕۆڵە زانین بۆ ئەگەر فڕێت دا شکا چۆن قسە لەگەڵ بابە بکەیت چۆن قسە لەگەڵ براکە بکەیت ئەی تۆ چۆن یاریەکانەکەی ئەی چۆن وا ئەبێ پارە ڕۆژانەکەی تۆ ببڕم و بچم پێی بکڕم و چاکی کەم و بە شکاوی نازانم چی کەواتە لێرە معلوماتێکم مایە لەگەڵ ئەوەی ئەڵێم مەیکە بۆ نەیکا لەبەرئەوەی ئەبێ لێرە گۆڕانکاری بکەم ئینجا بەدیلەکەش ئەی چی بکا مادام حەزی بە شەتەڵانە ڕۆڵە گیان مۆبایل بۆ فڕێیان نیە بە تۆپە هەڵیە. لەسەر دیوارە نووسێ. کوڕی من مەنووسە لەسەر دیوارەکە. مەنووسە، مەنووسە، ئەینووسێتەوە، ئەینووسێتەوە. بۆ؟ لەبەرئەوەی دووەم و سێیەمی لەگەڵا نییە. مەینووسە ڕۆڵە گیان، ئەو دیوارە ئەبێ بۆی ڕوون کەمەوە بۆ نەینووسێ؟ لەبەرئەوەی دیوارەکەمان پیس ئەبێ. سبەینێ میوانی هاو چیمان پێ ئەڵێن؟ ماڵە بۆ وا پیس و چەپەڵن؟ ئەبێ بۆیاخ بکڕین، ئەبێ پارەی ڕۆژانەکەی تۆ بەین بە بۆیاخ، ئینجا هەر پەڵە دەرەچێ، هەر چی، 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 هەتا دوایی. ئەی سێیەم چییە؟ بەدیلەکەی چییە؟ حەز بە شت نووسین ئەکەی؟ white board ێکی بۆ دانبە لەسەر دیوارەکە لەسەر ئەوە بنووسە کوڕی من وەرەقەیەکی ئێمە قەڵەمی لەسەر هەموو شتێ حەلی خۆی بەس دایک و باوکی ئێمە بەس یەکەمەکە ئازارێ ڕاستە درۆ مەکە لە خوشەکەم مەیە ئەمە مەکە ئەوە مەکە ئەوە دەبی لە بۆ تەمەن شەڕم ئەویش دووبارەیە. بکەینەوە لەبەر چ ئەو شتانە ئەبێ نەکات لێرە لەبەرئەوەی گۆڕانکاری بکەین. background ەکەی نیە منداڵەکە نازانیتن. خاتوو گیان بەڵێ. شەیما خان هیچ کەسێک ڕەفتارێ ناکا بەبێ ئەوەی لێرە شتێک نەبێ. مەسەن کەس لە خۆی درۆ ناکا بێ شتێ هەبێ درۆی قازانجی تیا مەسڵەحەتی تێیە چیە چیە بێ. هەر شتێ بکەی ئەبێ سەبەبێکی لە دواوە بێ. تۆ ئەبێ ئەو سەبەبە بنەبڕکەی. مناڵێ درۆکە لەبەر باوک و دایکی درۆکە. کەواتە ئەبێ دایک و باوکی چاکەی لە مناڵەکە مەیە. ئەبێ دایک و باوک درۆ نەکا بۆی مناڵەکە لاسایی نەکاتەوە. زۆر ڕاستە. مناڵێکی تر کە زانی ڕاستیەکانی وت تۆ لێی ئەیت و سوکایەتی پێ ئەکەی. کەواتە لە تاوە درۆیەکی تر ئەکا، درۆی خۆپاراستنە. ئەوەی یەکەم درۆی لاسایی کردنەوە بوو. لاسایی دایک و باوکی ئەکا، لاسایی تەلەفزیۆن نەکاتەوە. بەڵام هی دووەم درۆی خۆپاراستنە. بۆ درۆ نا ئەکا؟ لەبەرئەوەی گەر ڕاستیەکانی پێ بڵێ لێی ئەی. بەس کە وتت لێت نایەم کوڕم بەخوا ڕاستیەکانت پێ بڵێ ئەبێ لێرەوە چارەسەرەکەی بێ لێیان چارەسەر ناکرێ. درۆیەکی تر درۆی تۆڵەسەندنەوەیە. تۆ مامۆستای لە مەکتەبی مناڵێ مناڵێکی گەورە لە بچووکەکایە پێی ناوێرێتەوە بچووکەکەی لای تۆڵێ مامۆستا وای کرد وەی بە لێیانی بەی. کەواتە بۆ ئەوەی ئەو جۆرە درۆی سادەی لێ نەکا بێ تەحقیقی بزانە وایە ئەگەر وای نەبوو با من تۆ بۆم درۆی بۆ هەموو شتێک لە عیلما هۆکاری هەیە، چارەسەری هەیە، نیشانەی هەیە، بەڵام ئەمە ئەم ڕۆشنبیرییە نییە. بۆیە تۆ بەرنامەکانی تر ئەم ڕۆشنبیرییە دەروونییە کە بڵاوەکەینەوە بە دایک و باوک ئەڵێین، ئەمە دایک و باوک بەس بە قسە بکا، بەس خۆ هەر گوێ بگرێ و لێرە بچێ وەکوو تەعلیمەکەی مەکتەبی لێ نەیکا بە پراکتیک و عەمەلی سوودی نییە.